ێست نزیگە بنەوە لە سەروبندی هەڵجاردن هەڵجاردنی ئەمرۆ بەڕاستی درووشمی بریقەداری زۆری تێەکەوێ هەوڵی پەیداکردنی جماوەری زۆر تێەکەوێ، هەوڵی دەستخستن و پەیداکردنی ناو نابانگی زۆری تێەکەوێ بەڵام هەموو ئەمانش دوجار چەنێک تەشریفە چوار ئەوە تەکلیفە مامەساگە هەبێ لە ژیانامی پێغەمەری خخوای سل الله و عليهلیی وەوسل لەمە بکەینە وێز گەیەک. بەخوا هەموو دنیا سپاستکە، بەشان و باڵتا هەرله. بەڵام لەگەڵ ئەوە پەیوەندید نەبوو ڕۆژێک لە ڕۆژان کۆتایی بوناوننەوە بانگی و کوێرە بیتەوە. و ئەبێ ئینسان لە هەموو خۆناغەکانی تەمەیا بتررس لەوەی کە تووشی هەڵدێر نەبێ. پێغەمەری خوااستە لەله و عليهەەیوەسە لەلم. خای ڕۆژگار لە گوناهی ئەوەڵ و ئا آخری خۆش بووە. چێن بە تەمەنی ئەخوا ئەومەقامە گەورەیە هەیە زۆر بە شانازیەوە. خوي بعبد زانه لبرامبر باصحابي أصحاب كرام أفرمي من عبدي خويبر پر وردگارم تنانت او آفرته كيهد كسير يكا وكو كويله دركه و ساده و ساكاري من كويله خواهي پر بندي بنده خواهي پر نبو نزي بو صد بدلو بجيان نفرمي اللهم اغفر لي و علي انك انت الغفور الرحيم بابت استغفار دائما ورد سرزماني بوا بو كسي لقناه والله و خوش بوا بە عینێکمان وەگرووە و ئەوە بێم نەتین و باببتەت ئی سێخفار زۆر کەمەل سەر زارمان، ئەمە ژغرورێکەکە کەوتە تدڵوو دەنوونمان جۆر لە خەفت و بێ ئاگایی یامانە دروست بووە و ئازانین هەر بەوەی کە س صحبەتی ساڵال لە حینەکەین لێرە و لەوی کە دوسێ قسەەکەین بۆ قەڵی و دەەکەوین، و ئازانین بەمە مەقاماتتی گەورەمان بڕیەوە و ئتر خی پروەردگار، لێمان خۆشوە بێم نەتین. اب انسان همیشه هم کوت لبین خوف ورجابه او کو پیغمری خواص الله علیه و سلام بم آخاره روش بم آخاره ګوربو بو هم بس ببینینی پیغمری خواص الله علیه و سلام چواردور کومد کی شي خو اکر یم امر په لیست مبه او دعوه صامته هه لشه جانا می پیغمری خوایا صلی الله علیه و سلام کومله وزګی ګوره براسی بوی